لە نزیکەی 200 ئەوەندە حاجی ئەم ساڵ ناویان دەرچووە بۆ ئەداکردنی ئەم فەریزە مبارەکە. دەڕۆین لەوێ ئینشاءەڵا نوێنەرایەتی پارێزگای هەڵەبجە ئەکەین و لە هەمان کاتە نوێنەرایەتی کوردستان ئەکەین و ئەوەندەی کەوا پێمان بکرێ و لە توانامانە هەبێ و دەنگمان بگاتە خوشک و برا مسلمانەکانمان لە جیهانی ئیسلامی لە جیهانی غەیری یعنی ئیسلامی دەنگی مەزلومیەتی میلەتی کورد بگەیێنین. هەمومان بەیەکەوە بچین تەوافی ماڵی خی گەورە بکەین. دوای ئەوە تەوافی شوێنە پیرۆزەکان بکەین، دوعا بکەین بۆ مسلمانان، بۆ خەڵکی هەڵەبجە خاز، بۆ ئەوانەی کە نەخۆشیان هەیە و پەککەوتون لە ماڵەوە گەخوای گەورە لێمان وەرگ برێ، دوعایان بۆ ئەکەین شەڵە. بۆ هەموو جەمیعی مسلمانی شەڵا حەزەکەن بچین و چاومان بکە بێ بە وڵاتە و بە خاک و ئاوە و بەو شوێنە پیرۆزە ئیشەڵا. شەڵا ئەچینە ماڵی خوا و خۆیان لێمان قبولکە. ئامین یاخوا ئەتە مەش دوعاکەن بۆ مسلمان و ئە ئیشەڵا بە سەلامەتی ئەڕوین و بە سەلامەتی گەرن و هیوادارم هیچ حاجیەک نە گیان لە دەست بات نەخۆشکەوێ بریندار بێت ئیشەڵا شتاریش نابێت.